بە ناوی خوای گەورە و میهرەبان بینەرانی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لێبێت خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم کە لە بەرنامەیەکی تری ژیان بە ئەندازە بە ئێوەی خۆشەویست دەگەینەوە بەڕێزان لە ئەڵقەی ئەم جارەی بەرنامەکەمان باسێک لە بەرهەمە هەویریەکان هەم لە ڕووی دروستکردن هەم لە ڕووی تەندروستیەوە دەکەین ئێمە هەوڵەدەین زۆرترین زانیاری دەربارەی ئەم بابەتە بۆ ئێوەی خۆشەویست باس بکەین و ڕوونی بکەینەوە. بینەرمان بن. سەرەتا زۆر سپاسی بەڕێز دەکەم کە دەرفەتت ڕێخست بۆ ئێمە بۆ ئێمە بتوانین بەرنمەیەک بکەین ئێمە حەزەکەین سەرەتا بۆ پرسیارە دەست پێ بکەین ئایا ئێمە چۆن بتوانین هاوسەنگی لەشمان ڕێک بخەین لە کاتێکا ئێستا کۆمەڵێک خواردن و خواردنەوەیە کە هەندێکیان سوودبەخشە و هەندێکیشان زیانبەخشە؟ من بە خێراتنی کەناڵی پەیامەکەم سپاسی جەناب دەکەم کاک لوقمان بۆ ئەم هەلەی بۆ منە ڕەخساندووە دەربا باسی بەرنمەیە بکەین باسی شتێ بکەین کە زۆر زەرورە بۆ خەڵک بیزانێ. مەوزوعی هاوسەنگی لەش ئاسان نییە، مەوزوعێکی فراوانە، بەس من ئەتوانم ئاسانی کەمەوە بڵێم لەشی مرۆڤ لە چی پێکهاتووە، ئێسقان، ماسولکە، ئاو، چەوری و هەروها ڕۆح، نەفس، کە هەندێ هۆرمۆنات و ئەنزیمات هەیە لە مێشکا دەورە بینێ بۆ مەزاجی ئینسان، بۆ خەمۆکی، بۆ دڵخۆشی. هاوسەنگییەک ئەوەیە من مراعاتی ئەم هەموو شتانە بکەم. بۆیە سەیرەکەی ئەو خواردنەی ئەیخۆم ئەبێ هەموو ئەو شتانەی تیابێ کە پێویستە بۆ ئەو شتانە. یەعنی زۆر کەس ئەڵێ نەفس من لەبەر نەفسەی خۆم گرنگە بەس ئەبێ لە هاوسەنگیا بێ من چەند بایی نەفس بخۆم کە نەبێتە زەختی نەفسی چکە بێتە سترێس هۆرمۆنی سترێس و قەلەقیش خراپە بۆ تەندروستی بەڵام لە عینەن کاتە زەرەر لە تەندروستی لەشم نەیەم ئێمە لەشی مرۆڤ دووشتە ڕوحە نەفسە و مادێ بەشە فیزیاوەکەیە من ئەبێ هەردووکی لای بەشە فیزیاکە بەشی سایکۆلۆجیەکە ئێسقان پێویستی بە چییە؟ پێویستی بە پرۆتینات و کالیسیۆمە لەبەرەوە سەیرەکەی ژەمی سبەینان ژەمی بەیانیان هەموو شتێکی تایە کە ئێسقان پێویستی پێیەتی ئێمە ماست بخۆین پەنیر بخۆین هێلکە بخۆین کەرە و قەیماخ بخۆین ئەو شتانەی تایە کە ئێسقان پێویستی پێیەتی لە کالیسیۆمە لە پرۆتیناتە لە چەوریە. بینە سەر ماسولکە ماسولکە پێویستی بە پرۆتیناتە کەواتە من ئەگەر نانی بەیانیان زیاتر پەنیر و هێلکەی تیاابێ ئەو پرۆتیناتی تایە و سوودی ئەبێ بۆ دروستکردنی ماسولکە و پتەوکردنی ئێسقان بۆیە زەرورە ئێمە لە مناڵیەوە ئێمە ئەگەر باسی هاوسەنگی بکەین هەموو شتێک کە دروستی ئەکەین لە ئەساسا ئەبێ تەندروست بێ من ئەبێ لە مناڵیەوە گوێ بدەمە مناڵ ئێمە بەداخەوە مناڵ کە گریا بە قسەیەکەین ئەمە ئەمە نابێ وابێ یعنی لە کوردەواری ئەڵێ تربێت لە جەرگ عزیزترە من بەڕاستی یعنی زۆر بەداخەوە مناڵ ئەبینم تەمەنی ساڵێکە ورجی هەیە تەمەنی دو ساڵە قەڵەوە باشە ئەم دایک و باوکە بەتەمای چین ئەو مناڵە کە گەورە بێت چیان پێ ئەڵێ ئەڵێ دایکە دەستان خۆش بێ من ئێستا 120 کیلۆم زەختم هەیە شەکرم هەیە تەمەنم 15 ساڵە ئەو نایزانێ مناڵە مەوزوعی هاوسەنگی ئەم مناڵە هەتا تەمەنی دوانزە ساڵ پێ ئەگا لەو دوانزە ساڵیە من ئەبێ ئەو شتانە چین کە لەشی ئەو مناڵە پێویستی پێیەتی بیەمێ خراپترین شت بۆ ئەو مناڵە مەوزوعی شەکرە ئێمە ئەبێ ئاگادار بین بەداخەوە ئێستا دوکانی لاکۆڵانە سوپەرمارکتەکان ئەگەر بچی سەیری کەی بە ئەحسایی من من بە بینەرانی خۆشەویست ئەڵێم لە سەتانەوەتی شەکری تایە حتا هەندێ نان وا لێ هاتۆ شەکری تێکەن بۆ نمونە نانی لوبنانی کە خەڵک ئەی خواڵێ خۆشە ئەوە شەکری تایە لەبەرەوە سەیرەکەی تامی شیرینە خراپە تۆست تۆست شەکری تێکەن خراپە لەبەرەوە دوژمنی سەرەکی بۆ هاوسەنگی لەشی مرۆڤ بۆ تەندروستی مرۆڤ بۆ کورتکردنەوەی تەمەنی مرۆڤ شەکر دەورێکی باڵا ئەبینێ ئەبێ دوورکەوینەوە لێی وە شیرینی بە عام. بیرۆکەی ئەم کارەی تۆ لە چیەوە بۆت دروست بوو؟ بەڵێ کاک لوقمان تاوان. دروستکردنی ئەم شوێنە ساڵی 2012 بوو دوایەوە کە سێرمان کرد بە حوکمی ئەوەی مەدراسەمان هەبوو لە دەرەوانێ ئیشمان کردووە لە مەجالی bakery ە دراسێکی باشمان کرد مەسلەی bakery لەم وڵاتە مەسلەیەکی گرنگ بوو چکە ئیشی ڕۆژانی خەڵکە بەڕاستی هەموو ڕۆژێ خەڵکانێک سەمون ئەکرێ بۆ ماڵوانێ و مەسلەی تەندروستیش بۆ بە مەسەلە لەم وڵاتە و لە ڕاستیشا هەروایە بۆیە لە ساڵی 2012 ئێمە دەستمان کرد بە دروستکردنی bakery یەکی بچووک و لە ساڵی 2018 هاتینە ئەم بینا تازەیەوە بە بەرگێکی گەورەترەوانە. زۆر باشە ئێوە ئەو بەرهەمانەی کە لەم شوێنەی خۆتان بەرهەم یەنن لە هەویر چیە؟ کاک لوقمان ئێستا ئێمە کە باسی مەجای bakery بکەین مەجای bakery بۆ نمونە ئەبێ لەو چوارچێوەیە دەرچێ بۆ نمونە دوو جۆر سەمون هەیە سەمونی درێژ و خڕ کە ئەڵێ مەسەلەی bakery مەسلەی شیرینی ئەگرێتەوە مەسلەی کێک ئەگرێتەوانەیە هەتا وەکو مەسلەی breakfast وەمانەش ئەگرێتەوانەیە کە ئێمە ڕۆژانە هەمانەوانە ئێستا بە نزیکراوی تقریبان 150 ئینتاجمان هەیە ڕۆژانە؟ ڕۆژانە 150 ئینتاجی fresh مان هەیە کە هەموو ڕۆژێ بەرهەم هێنرێ. ئینتاجی ڕۆژانەتان؟ ئینتاجی ڕۆژانەمان ڕۆژەکان ناتوانم بڵێم دیاری کەم ڕۆژ بە ڕۆژ ئەگۆڕێ داواکراوی بەپێی داواکراوی خواستی ئەو خەڵکە و خواستی ئەو fast food ان و ڕیستۆرانانەی کە داوایەکەن لەگەڵ ئەوەشا ئێمە هەموو وەرزێ ئینتاجی تازەمان هەیە هەموو فەسڵێک شتی تازە دروست ئەکەین کە تایبەت بێ بەو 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 کاتە. تا چەنە گرنگیتان بە لانی سەلامەتی داوە؟ کاک لوقمان ئەتوانم بڵێم ئەوەی کە دڵخۆشەکە لە ئیشەکە من ڕۆژانە چەند جارێک بم بینیەوە کە لە ڕەچەتی دکتۆرە خەڵکانێک هاتوون بۆ ئێرە سەمونیان بردووە کە من دوور نزیک ئەو دکتۆرانە بە ڕێزانە ناناسم بەڵامە خۆشە من بوومەتە جێگەی متمانەی لیژنەکانی تەندروستی بوومەتە جێگەی متمانەی خەڵکێک کە یەن لێرە بەرهەمەکان ئەکڕن. لە مەوزوعی هاوسەنگیە پرۆتینات دەورە بینە پرۆتینات هەیە ئاژەڵیە پرۆتینات هەیە ڕوەکیە پرۆتیناتی ئاژەڵی لە هەموو گۆشتێکە هەیە حەیوان بێ مریشک بێ یان ماسی بێ و پرۆتیناتی ڕووەکی لە پاقلەمەنیەکانە هەیە بە نیسک و نۆک و پاقلەیە و هەروەها لە پەنیر و لە هێلکەیە هەیە مەوزوعی چەوری چەوری ئێستا طب بەڕاستی ئەتوان بڵێم گۆڕانکاریەکی بنەڕەتی بەسەر طبا وا ڕووئەیا لەم چەند ساڵەی ئەخیرا سێ چوار ساڵ وا بەردەوامە لە تێگەیشتنمان بۆ هەندێ نەخۆشی ئێمە جاران لە هەشتاکانە نەخۆشی چی بوو مەسەن نەخۆشی التهابات بوو معدی بوو لە مەلاریا و گرانەتایە و حمەی ماڵتای ئەو شتانەیە کە مکرۆب تووشیە کرد نەخۆشی عصری ئێستا ئەگەر سەیری کە ئەو نەخۆشیانەیە بە زەخت و شەکرە و مەسەلەن تۆزێ خەمۆکی، مەوزوعی نەخۆشی دڵ، ئەمانە ئەگەر بیگەڕێنینەوە تا ئێستا ئێمە وا تێگەشتوون ئەمانە نەخۆشین، بەڵام طب ئێستا وردە وردە وا بۆمان دەرەخا کەوا بە زەخت و شەکرە و نەخۆشی دڵ و جەڵتەی دەماغ و خەمۆکی و زۆربەی نەخۆشییە دەروونییەکان ئەمە عیلاقەی بە جگەرەوە هەیە. جگەری مرۆڤ سەنتەری هەزم کردنی ئەو خواردنەی کە ئیخۆم سنتەری تەوزیعکردنی ئەو ڤیتامینات و ئەو شتانەیە کە ئیخۆم و سنتەری لە ناوبردنی ئەو ژەهرانەیە کە ئەچێتە لەشمەوە کە جگەر لەش ئیشی جگەر تێکچوو سەحەتی مرۆڤ تێکەچێ لە هەموو لایەنێکەوە لەبەرەوە جاران وەکو وایە تۆ یەکی ئیلتیهابی هەبێ و تای هەبێ تۆ بێی تەنها عیلاجی تاکەی بکەی و عیلاجی التهابەکەی نەکەی چاک نابێتەوە ڕۆژ بە ڕۆژ ئەبێ حەبی تا زیاد کەی ئێستا وای لێ هاتووە علم ئێستا ئەڵێ زەخت و شەکرەش ئەمانە خۆیان نەخۆشی نین ئەمانە ئەعرازێکن بۆ نەخۆشیەک کە تێکچوونی ئیشی جگەرە. کاک ئاراس ئێوە لێرە ئەو ئاردانەی کە بەکاری هێنن بۆ سەرجەم بەرهەمە هەویریەکانتان لێرە ئێوە ئاردی ناوخۆیی بەکار ناهێنن ئێوە ئەو ئاردە لە دەرەوەیە بۆتان بەڵێ. بۆچی ئاردی ناوخۆی بەکار نایەن یەعنی quality ئاردی ناوخۆی هێندە خراپە یان چۆن ئاردی دەرەوە quality بەرزترە؟ ڕاستە کاک لوقمان بە دڵنیاییەوە مەوزوعی ئینتاجی ناوخۆی ئاردی ناوخۆی من پێم خۆشە ئەم ئاردانی کە لەبەر دەستمایە هیچی بەکارنێنم بەڵام ئەو ئاردانی کە لێرە هەیە وەکو پێویست نییە وەکو پێویست نییە ینی ئەمەش پێمان خۆشە بۆ نمونە ئاردێ بەکاربێنین ئینتاجی وڵاتەکەی خۆمان بێ. بەڵام وەکو پێویست نییە. ئێوە لە کوێوە ئەو ئاردانەتان؟ ئەم ئاردانەی کە ئێستا ئێمە بەکاریێنین لە وڵاتی ئەڵمانیاوەیە. سەرجەمیان؟ سەرجەمیان بەڵێ. چەند جۆر چەند جۆر ئاردمان هەیە؟ چەند جۆر type ی ئاردەکان؟ حەوت جۆر type ی ئاردمان هەیە. زۆر باشە ئەمەی کە لەبەردەمی ئێمەیە ئەمە جۆرەکانێتی. بەڵێ. ئەتوانی بۆمان ڕوونکەیتەوە ئەو جۆرانە؟ ئەم ئاردەی بەشی پێشەوە ئاردی گەنم بە کەپەکە واتە گەنمەکەی تایە لەگەڵ بەشی توێژاڵی دەرەوە کە کەپەک تێکەڵاو کراوە کەپەکیشی تایە کەپەکیش بەس لای خۆمان کەپەکەکە فڕێ ئەدرێ یان بەکاردێ بۆ بەتەشێت بۆ بواری تر بەکارێ بەڵام ئێستا ئێمە هەمانە وەکو بەم شێوە میکسە و هەشمانە کەپەکە بە شێوەیەکی جیاواز ئەمە بۆ چی بەکارێ ئەمە بۆ چی بەرهەمێک سوود لەمە ئەبینن؟ ئەمە بۆ چەند بەرهەمێ بەکاری هێنی بۆ نمونە لەگەڵ چەند جۆرە سەمونیکە دروست ئەکرێ یاخود ئەتوانی بە تەنیا دروستی بکەی بەڵام بە شێوازی جیاواز بۆ نمونە لەم ئاردی کە ئەم ئاردیان تەنها جۆیە کەبەکەی کەبەکەی لێ جاکراوەتەوانێ ئەمە بۆ ئیشێکی تایبەتی خۆی بەکارێ ئەمیش بۆ ئیشێکی تایبەتی خۆی کەسانێک هەیە بۆ نمونە ئەڵێن ئەو سەمونەی کەمانەیەمانێ کەپەکی لەگەڵا تێکەڵا بێ بۆ نمونە ئەو بەکارێنین. زۆر باش تەبعەن ئەمە لە ڕووی تەندروستیەوە سوودی لە ڕووی تەندروستیوانێ ئەو دکتۆرەکان قسەیان زۆر هەیە لەسەرەوە کە تەندروستی بۆ تەندروستی خەڵک زۆر باشە. زۆر باشە ئەی ئەو جۆریان؟ ئەمەیان تەنها کەبەکەیە ئەمە ئەتوانی بۆ نمونە نسبەتێک لەگەڵ ئاردەکە تێکەڵاوی کەی یاخود بە ڕووکەشی دەرەوەی سەمونەکە بەکاری بێنی ئەویش بە هەمان شێوە گرنگێکی خۆی هەیە. زۆر باشە ئەی ئەم جۆرەیان؟ ئەم جۆرەیان جۆ بە کەپەکە واتە ئێستا گەنم بە کەپەکمان هەبوو جۆ بە کەپەکە جۆش بە تەنیا هەمانە ئەمە نسبەتێک کەپەکی لەگەڵا تێکراوە بەنونە لە سا 20 بۆ 30 بەشێک کەپەکی تایە. زۆر باشە ئەی ئەم جۆرەیان؟ ئەمەیان وەکو موادی با بڵێن ئارد نییە بەڵام ئەمەیان شیرە کە بۆ سەرجەم موادەکان بەکارێنین ئەمەیان بەڵێ ئەم شیرەش ئەم شیرەش هەر هۆڵندیە لە وڵاتی هۆڵنداوەیە کە بۆ ئیشەکانی خۆمان بەکارێن کۆمەڵە تایبەتمەندی زۆر باشیە بۆ ئیشەکەمان. کاک ئاراس من بینیم تۆ بۆ نمونە هەر ئەمە بەکارت هێنا بۆ سەرجەمیان. بۆ سەرجەمیان بەڵێ. خراپ نییە تێکەڵاو یەک بن یان ئەگونجێت بۆ نمونە جۆرێ لەم type ە و جۆرێ لەمە تێکەڵاو کرێت و بەرهەمێکی ڕاستە پێ دروست کرێت. کاک لوقمان ئەمانەی کە ئەیبینی هیچی کێشەی نییە گەر تێکەڵاویش بە یەک بێ بۆ نمونە کە من ئێستا ئەوە ئیشم لەسەر کرد بەڵام ئەمەیان زۆر جیاوازە ئەمەیان ئەو کەوچکی کە بەکاریە ئەو جیازی کە بەکاریە ئەو مێزەی کە بەکاریە ئەو مۆزەفەی کە بەکاری هێنێ بە هەمان شێوە پێشتر نابێت دەستی لە ئاردی گەنم و جویا بووێ بۆ ئەمە ئاردی گەرمەشامیە ئاردی گەرمەشامیش ئەمە بۆ چی بەکارێ؟ بۆ کۆمەڵێک کەس بەکارێ کە نەخۆشی سیلیاکیان هەیە واتە کێشەی گڵۆتینیان هەیە ئەمە gluten free ە ئەو بەشەی تیا نییە کە ئەو کەسە بەکاری هێنێ واتە ئەتوان بڵێم کەسانێک کە بەکارێنن کە تایبەتە بەو نەخۆشیە بەڵام خەڵکێکیش هەیە ئەتوانێت بەکاری بێنێ وەکو حەز حەزی لێ خوا هیچ کێشەیەکی نییە. کاک دکتۆر من حەزەکەم باسێک لە بەرهەمە هەویریەکانم بۆ بکەیت بە تایبەتی سەمون و کێک و شیرینەکان کە لە ئارد دروستەکرێن من ئەمەوێ ئەم پرسیارە ببەستمەوە بە پرسیارێکی ترەوە کە بە تایبەتی بەم دوایانە وەزارەتی تەندروستی سۆدەی قەدەغە کرد ئەمە وەڵامی ئەو پرسیارم بدەیتەوە. بەڵێ وەڵامی هەردوو پرسیارەکە دەمەوە پرسیاری دووەم ئاسانترە وەڵامدانەوەی ئینجا چمە سەر یەکەم چونکەوە تۆزێ بابەتێکی قوڵە مەوزوعی بابەتە هەویریەکان مەوزوعی سۆدا مادەیەکە کە ئەچێتە مەعیدە و ڕیخۆڵەمەوە هەرچی میکرۆبێکی باش لە ڕیخۆڵەما هەیە ئەیکوژێ لەبەرئەوە سەیرەکەی زۆربەی خەڵک ئێستا کە نان و سەموون ئەخوا کە سۆدەی تیایە مەوزوعی مشکلەی قۆڵۆنی هەیە یعنی دڵنیابە کاک لوقمان زۆر سەیرە کە من لە سەتا ئەتوانم بڵێم احصایاتی تەواوم نەکردووە بەس ئەتوانم بڵێم بە عام 80% بۆ 90% ئەو نەخۆشانەی کێن بۆ عیادە بۆ لای من مشکلی قۆڵۆنیان هەیە، تەهیج و قۆڵۆنیان هەیە، وا تێگەیشتون ئەمە نەخۆشیەکە. تەهیج و قۆڵۆن نەخۆشی نییە. مەوزوعی ئەوەیە هەندێک خواردن بە پێی لەشی مرۆڤ هەندێک خواردن هەیە پێمەکەی هەندێک خواردن پێم ناکەی، بەس مەوزوعی سۆدە بۆ هەموو کەسێک زەرەری هەیە. مەوزوعی قۆڵۆن شتێکی جیاوازە، ئەوتوانین لە حەڵقەیەکی ترا باسی کەین. بەس مەوزوعی سۆداکە دەستخۆشی لە وەزارەتی تەندروستیەکەم، شتێکی زۆر باشە ئیکەن. بەڕاستی سۆدە بۆ تەندروستی خراپە، بۆ مەعیدە، بۆ ڕیخۆڵە خراپە، بە تایبەتی بۆ مەوزوعی قۆڵۆن و غازات. یەنە سەر مەوزوعی بابەتە هەویریەکان. ئێمە ئەگەر بین سەیری مێژووی مرۆڤ بکەین، مرۆڤ ئەتوان بڵێم بەپێی حەفریاتەوە تا 2 میلیۆن ساڵ ئێمە حەفریاتە دۆزینەوە کە مرۆڤ هەبووە، بەڵام مەوزوعی زراعەت 10,000 ساڵە هەیە کە لە شام دەستی پێکرد، ئەنجا چوە سین، ئەنجا چوە ئەمریکای جنوبی. کەواتە بە عام بمێ من نامێ خەڵک بترسێنم، بەس ئەمێ حەقیقەت و تەتەور باسکەم. لەشی مرۆڤ ئەگەر 2 میلیۆن ساڵەکە بکەم بە ساڵێک و 10,000 ساڵی زراعەت بکەم بە ڕۆژێک، مرۆڤ لەم ساڵە هەر هەمووی ڕاوچی بووە، زیاتر گۆشتی خواردووە و هەمووی ڕۆژێکە وا نانەخوا زراعەت دەستی پێکردووە. لەبەرەوە لەشی ئێمە لە ناحیەی جیناتەوە لە ناحیەی تەتەورەوە خانەکانی ئێمە هێشتا ڕانەهاتووە لەگەڵ ئیشە هەویریەکان. ئیشە هەویریەکان بە عام چەند زەرەرێکی هەیە. یەکەمیان من کە ئەی خۆم هۆرمۆنێک فرازەکرێت کە پێڵێن هۆرمۆنی ئینسۆلین. هۆرمۆنی ئینسۆلین یەکێکە لەو هۆرمۆنانەی کە دەورێکی باڵا ئەبینە لە نەخۆشی شەکرەیە و لە نەخۆشی دڵە. من هەموو بابەتێکی هەویری بخۆم ئینسۆلینی فرازەکرێ، ئیتر ئایا ئەمە سپی بێ یان کەپەکی تیا بێ و بۆر بێ، هۆرمۆنی ئینسولینەکە هێواشتر فرازەکرێ. ئەوە دوایی باسی یەکەم. بەس بمێوە بە عام بڵێم ئیشی هەویر بە عام سوودی کەمە بۆ لەشی مرۆڤ. لەشی مرۆڤ زۆر بە ئاسانی ئەتوانێت چەوری بەکاربێنێ وەکو وزە، پرۆتینەکانیش بۆ دروستکردنی ماسولکە. باشە کەواتە ئیشە هەویریەکان ئێمە بیخۆین یا نەیخۆین؟ ئەگەر بۆت بکرێ نەیخۆی ئەوە شتێکی باشە، بەس ئەگەر لە من بپرسی تۆزێ زەحمەتە. هەر بەرنمەیەک لە ژیانە تطبیقکردنی زەحمەت بوو سەرکەوتوو نابێ. ئێمە ئەبێ بین چی بکەین؟ کەواتە من ناتوانم بە خەڵک بڵێم نان مەخۆ، ناتوانێ مەیخوا. کەواتە بێن با بزانم کامەی زەرەری لە هەمووی کەمترە. زەرەرەکە ئەگەر بی خۆی هینەکە وەرگری گەنمەکە یان جۆکە، ئەگەر بێ سەیریکەی لە سێ بەشەوە پێک هاتووە، بەشی دەرەوەی توانین پێ بڵێ توێکڵەکەی و لە بەشی ناوە دوو بەشی هەیە، بەشێکیان تەنها شەکرەکەیەتی و بەشی خوارە بەشێکی تری ئەوە ڤیتامیناتی زۆری تیا، لە ڤیتامین ئیە، لە ڤیتامین بیەکانە، لە phytonutrients و پرۆتیناتیشی تایە. لەبەرەوە من نەسیحەتی من بۆ خەڵک ئەگەر ئەتوانی نان کەمتر بخۆی شتێکی باشەوە، کە کەمیشت کردەوە هەوڵدە بۆرەکەی بخۆی. یعنی چی بۆر؟ یعنی کە ئارد ئەی بێژن ئەو بەشە لە بێژەنگەکە ئەمێنێتەوە، کەپەکەکەی نابێ فڕێدرێ. من بە بۆچوونی من حتا بتوانن ئاردی سفر نەخۆن. ئەمە یەکێکە لە جۆرەکانی سەمون کە ئێستا دروستەکرێ لە کۆمەڵێ مواد پێکیە، دوای کە خوێی تێکرێ، شەکری تێکرێ، شیری تێکرێ، کەرەی تێکرێ، خومرەی تێکرێ، دوایەوە شیری تەڕی تێکرێ. لە کۆتاییە بەم دەستگای شێنێ، ئەم دەستگایە stainless steel ە، دوایەوە ئاوی تێکرێ، نسبەتی ئاوەکەی ئێمە بە لیتری شەکەین و لیترەکە point ەکانیشی ئەبێ وەربگرین، لەبەرەوەی کۆمەڵی سەمون هەیە تایبەتمەندی ستانداردە، ئەتوانێ ئەبێ بە شێوەیەکی زۆر دقیق ئیشی لەسەر بکرێ. و ئەو ئاوەی کە پێی ئەلشێرێ ئەو ئاوە لە ژێر سفرەوەیە، واتە بۆی بتوانین تۆ هەویرێکی زۆر باشە دەستکەوێ ئەبێ ئاوەکە لە ژێر سفرەوە بێ. بەڵام لەگەڵ ئەوشا ئەمیش دەستگایەکە کە نایڵێم ئاوە لە ژێر 0 دەرەجەی سیلیزیە بیبەستێت. دوای ئەوەی دەستەکرێت بە دروستکردنی و شێلانی لە کۆتاییە هەموو هەویرێک هەموو ئاردێک بە recipe جیاوازی خۆی هەیە، واتە recipe هەویرێک لەگەڵ هەویرێکە جیایە، سەمونی لەگەڵ سەمونێکە جیایە. لە کۆتایی دیشا هەمووی بە دەرەجەی گەرمی پێوی تایبەت دەرەکرێ، ئەو هەویرە ئەبێ لە دەرەجەی تایبەتی خۆیان دەربکرێ. ئێمە بۆچی نانەخۆین؟ ئێمە هەر خواردنی ئەی خۆین بزانین لەشی ئێمە پێویستی بە چییە. ئێمە ئەگەر بین سەیری کەین ئەو پرۆتیناتە، ئەو ڤیتامیناتە کە بی و ئیەکانە، ئەو phytonutrient کە antioxidant ە کە لە لە هینا هەیە لە گەنما هەیە زیاتر لە کەپەکەکەیا هەیە. لەبەرئەوە بەداخەوە ئێستا زۆربەی سەمونخانەکان نانەواخانەکان ئاردی سفر بەکارێن. باوەڕ پێ بکەن ئاردی سفر یعنی تۆ شەکری ڕووتە خۆی و ئەگەر سەیرێکی ئەوەندە لینجە یعنی لە مستەلەحی طبیە ئەڵێ ئەو ئاردە سپیە وەکو سیکۆتینێک بی بە مناڵ یاری پێ بکا سوودی زۆر زۆر زیاترە وەک بۆ لەشی مرۆڤ. لای خۆمان کەپەکەکەی فڕێ درێت. بەڵێ. بەس کەپەکەکە نابێ فڕێ بدرێ. بەڵێ. خۆی مەوزوعی کەپەک فڕێدان لە چیەوە هاتووە؟ ئەگەر ئێمە بێین سەیری کەین لە لە سیناعەتا لە شەریکاتا هەموو شەریکەیەک مەبەستی یەکەمی قازانجە. لەبەرئەوە دێی ئەمە تەبعەن لە ئەمریکا و لە ئەورپا دەستی پێکرد هاتن سەیریان کرد ئێمە ئەم گەنمە یان ئەم جۆیە فەرقی نیە هەر کامیان بێ من کەپەکەکەی لێ دەرکەم تەنها ئاردە سفرەکەی لێ بهێڵمەوە زیاتر بڕەکە یعنی ئەتوانم لەم وڵاتە بینێرم مەسەلەن بۆ چەند شارێک بۆ نمونە لە عێراق ئەینێرم بۆ سلێمانی و بۆ دهۆک دوو ڕۆژ بێ ڕێگاوەیە ئەگاتە سوپەر مارکتەکان سوپەر مارکت هەفتەیەک لە ڕەفەکەیا دانیە تێک ناچێ چونکە سەیریان کردوە کەپەک تێکەچێ بەس تۆ کەپەکەکەی لێ لابەی تێک ناچێ مەوزوع کە کەپەک فڕێ ئەدرێ لە چیەوە هاتوو لە مەعمەلەکانەوە کە ئەم ئاردە زیاتر بڕەکە لەبەرەوە سەیریان کردوە کەپەکەیان فرێداوە قازانجەکەی بۆ ئەوان زیاترە بەڵام تەندروستی لە ناحیە تەندروستی و بۆ لەشی مرۆڤ زۆر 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 خراپە دووهەم مەوزوعی ئارد نەسیحەتی من بۆ خەڵک تۆ هەرچەند یعنی کە ئاردەکە ئەهاڕی هەرچەند ئێستا وا نەماوە بەس ئەگەر بۆتان بکرێ ئەوەی بۆی ئەکرێ کە خۆت ئاردەکەت کڕی پێشەوەی بیکەی بە نان بچی بیهاڕی بە ڕۆژێک و دوان ئەن بیکەی بە ئارد و ئینجا بەکاری بێنی باشترە لەوەی مانگێ دوو مانگ وەکو ئارد لەو ناوە لە ناو گۆنیا کەوتبێ چونکە ئەو ئۆکسجینە هەرچی ڤیتامینات و هەرچی antioxidant و phytonutrient هەیە لە ناو ئاردەیە ئەیسووتێنێ قیمەتی غیزایی نامێنێ لەبەرەوە بەداخەوە قیمەتی غیزایە یعنی ئێمە مەسەلەن ئەینێرین لە دەرەوەی وڵاتەوە ئارد بێ ئێمە وڵاتی گەنمین ئێمە وڵاتی جۆین ئێمە یعنی ئەگەر بین سەیری کەین کاک لوقمان سێ شت بەیەکەوە بەسراوەتەوە زراعەت اقتصاد سەحەت ئەمە کێ ئەتوانێ ئەم سێ ڕەبت کا بەیەکەوە حکومەتێک، وزاراتێک، وزارەتی زراعەت و تەندروستی و ژینگە بەیەکەوە ئیش کەن، هەوڵ دەین پلان دانێین بۆ ئەو شتانە. یعنی من مەوزوعی تەندروستی تاک لەوە دەرچووە کەوا من وەکو سیروان ڕاستە مەسئولی تەندروستی خۆمم، بەڵام من ئەبێ جیهاتێکم هەبێ کە چوون بۆ بازار بۆی خواردن بکڕم خواردنی تەندروستی لێبێ. یعنی من بە هەڵەی دانانێم ئەگەر قەرارێک دەرچێ بڵێ نانی سپی مەمنوعە. لە نانەواخانەکان و لە سەمۆنخانەکانە ئەبێ هەمووی بۆر بێ ئێستا ئەڵێی باشە ئاخر ئەمە سعری نان گرانەکە باشە سعری نان گرانەکە ڕاستە من ئەتوان وەکو حکومەتێ دامی ئاردەکە بکەم بە سعری هەرزان بیان دەمێ بۆی بە هەرزان بگاتە خەڵک من وەکو حکومەت زەرەر ناکەم ڕاستە ئێستا لێرە وەکو پارە زەرەکەم بەس لەو سەرەوە من حکومەت ئەگەر سەیری کە 80% خەرجیاتی حکومەت لەسەر زەخت و شەکرە و جەڵتەی دڵ و ئەو نەخۆشیانەی کە بەهۆی خواردنی خراپەوە تووشمانە بێت. ئەم دەستگایە فۆرتونەرە ئەتوانێت هەویرانی کە پێویستەکە بە سایزی جیاواز بە شێوەی گونک هەمووی بۆ جیا بکاتەوە بۆ دروستکە لە دوای ئەوەی کە هەویرەکە دەرەچێ بەم دەستگایە ئەتوانی لە سێ کۆما پێنج ملیمەوانە تاوەکو 25 ملیم هەویرەکە بە شێوەیەکی یەکسان پانکەیتەوانە دوای ئەوە کە خرایە سەر مێزە بەم شێوازە ئەبڕێ بە پێی تایبەتمەندی ئەو سەمونە چۆن بێ شێوەکەی ئەبڕێ و دوای ئەوەی تر ئەم وادانێکی پێوەکرێ کە بەکارێنی و سابۆنە ئەم وادە کەپەکە لە سەرەکەی ئەدرێ و دوایەوە خرێتە سەر سینی و دوایەوە ئەچێتە بوخارەوانە. کاک دکتۆر من ئەمەوێت لێرە پرسیارە بکەم زۆرێک لە هاوڵاتیان بە دەست شەکرە و زەختەوە ناڵێن ئایا نان و سەمونی جۆ چ تەسیر و چ کاریگەریکی هەیە لەسەر ئەم دوو نەخۆشیە؟ بەڵێ ئێمە کە ئەڵێن جۆ خەڵک یەکسەر یەتە بەرچاوی کە ئێمە باسی نانی بۆرەکەین بەس ئەگەر جۆکە ئێستا جۆیەکی تورکی هاتوتە ناو بازارەوە کە سپیە هەر شتێک کە سپی بوو من لێرە بە خەڵکڵێم گەنم بیا جۆ بێ زۆر خراپە بۆ تەندروستی و بە تایبەتی بۆ مناڵ دڵنیابن ئێوە کە نانی سپی و سەمونی سپی ئەیان بە مناڵ وەکو ژەهرێک بن بۆ مناڵە من ناچمە تەفاسیلی فیزیۆلۆجیەوە بەس ئەو ئاردە سپیە کەیتی یەکەم ئەو مناڵە دایم برسێتی چونکە هۆرمۆناتی برسێتی ئیفرازەکا لە لەشا من بۆ ئەوەی هەست بە تێری بکەم ئەبێ ئەو خواردنی ئەیخۆم بای خۆی کەپەکی تیابێ بۆی بگاتە ئەخیری ڕیخۆڵە لە ئەخیری ڕیخۆڵەیە هەندێ هۆرمۆنات هەیە هۆرمۆنی تێری ئیفرازەکا هۆرمۆنی ئینسۆلین ئیفرازەکا ئێمە هەوڵ دەین هەرچیەکمان خوارد بەرەو بۆری بڕوا مەوزوعی گەنم و جۆ مەوزوعی گەنم و جۆ دڵنیابە ئەو فەرقە زۆرەی نییە لە ناحیەی تەندروستیە موهیم ئەوەیە بۆر بێ موهیم ئەوەیە کەپەکەکەی فڕێ نەدرێ موهیم ئەوەیە کە ئاردت کرد کەپەکەکەی تیا بێ بۆر بێ و هەتا بتانی ئاردەکە یەکەم خومرەی تیا نەبێ سۆدەی تیا نەبێ و یعنی بە ڕاشکاوی نانی تیری لە هەموو نانێک تەندروستترە. کاک ئاراس باسی ئەم دەزگایەم بۆ کە ڕۆڵ و کاریگەری ئەم دەزگایە چییە؟ کاک لوقمان دوای کۆتایی هاتنی دروستکردنی هەویرەکە بە دەزگای شەلانەکە دوایێتە سەر مێزەکە بە سایزی جیاواز پانەکرێتەوانێ و یاخود شکڵەکەی وەرەگیرێ لە کۆتاییە ئەکرێتە ئەم جیازەوانێ ئەم دەزگایە ئەم دەزگایە ئەتوانم بڵێم یەکێکە لە زۆر گرنگی ئەساسیاتی ئیشەکەی ئێمە چونکم مەسلەی هەڵهاتن لەم قۆناغەیە دروستە بێ ئەم جیازە دوو بەشی جیاوازی بەشیشان هەیە بەشی گەرمیە و بەشێکیشان هەیە بەشی ڕوتوبەتە واتە نسبەی ڕوتوبەتی ئەم جیازە دیاری ئەکرێ و هەر سەمونە و نسبەتی ڕوتوبەتی خۆی جیاوازە و ئەبێ چەند جار لەم ئامێرە چەندە؟ لە سەیا 70 کەمترمان نییە 75 هەشتا 85 و 70 شەیە با ئەو هەویرە کێوە لە سەرەتاوە باست کرد لە ڕێی ئەم دەزگایەوە لە ڕێی لە ڕێگەی ئەم دەزگایەوە هەڵێ بە recipe جیاواز هەر سەمونە و recipe ێکی جیاوازی پێویستە بۆ نمونە نسبەی ڕوتوبەتی جیاوازی پێویستە یا دەرەجەی گەرمی جیاوازی پێویستە و و ئەبێ بەردەوام کۆنترۆڵ بکرێ ئەو سەمونانەی کە تیایەتی چونکم ئەگەر بێت و لە کاتی خۆی لابە یاخود لە ڕوتوبەتی خۆی زیاتر بکە پێکاتی سەمونەکە ئەگۆڕێ quality quality سەمونەکە شتێکە دوایەوە دوای ئەم هەنگاوە چێتێکەوە دوای ئەم هەنگاوە کە دەرکرا و هەڵهاتنی تابوو کێشەی نەما ئەخرێتە فڕنەکە و فڕنەکەش بە دەرەجی جیاواز بە هەمان شێوە برژێنرێ لە 200 جۆری هەویرە بەڵێ لە 200 دەرەجەی سیلیزیەوە دەست پێکا تا 320 دەرەجەی سیلیزی بە پێی جۆری هەویرەکە. چەوری لەشی ئینسان بە چی ئەسووتێت؟ بەڵێ بینە سەر مۆزوعی زەخت و شەکرەکە کە جەناب پرسیارکە ئایا نان دەوری هەیە بۆ مۆزوعی زەخت و شەکرە دەورێکی باڵا بینە چونکە ئێستا من وەکو باسم کرد زەخت و شەکرە وەکو خۆی نەخۆشی نییە بەکو وەکو خۆی ئەعرازێکە بۆ تێکچوونی ئیشی جگەر چین ئەو خواردنانەی کە ئیشی جگەر تێکەدەن یەکەمیان مۆزوعی شەکرە ئێمە خەڵک ئەبێ ئەوە بزانێ من کە نانە خۆم لە خوێنی منە لە لەشی منە ئەگۆڕێ بۆ شەکر هەندێک کەس ئەڵێ من شیرینی ناخۆم بەس تۆ کە نان ئەخۆی ئەوە جۆرێکە لە شیرینی ڕاستە تامی شیرین نییە بۆریش بێ طبعا بۆرەکە زەرری کەمترە وەک لە سپیەکە من ئەو نانەکە ئیخۆم ئەچێتە لەشمەوە وەکو وزە بەکاریێنم. باشە ئەگەر لە حەدی خۆم زیاترم خوارد، بۆ نموونە من پێویستم بە کەرتێ نانە، ئەگەر نانێکم خوارد کەرتەکەی تر چی لێت؟ ئەو کەرتە نانەی تر نابێ لە خوێنا بمێنێ چونکە زەرەری هەیە کە گۆڕاوە بۆ شەکر، لەبەرئەوە ئەینێرێ بۆ جگەر، لە جگەرا ئەگۆڕێ بۆ مادەیەک پێڵێن گلایکۆجین کە هێشتا شێوەی شەکری هەیە. بۆ ئێوارە دیسانەوە نانێکە خۆم، بەڵام من لەشی من کەرتێ نانی پێویستە، ئەی کەرتەکەی تر چی لێت؟ ئەویش نابێ لە خوێنا بمێنێ ئەچێ بۆ جگەر بە جگەر ئەڵێ ئەو کەرتانانەم بۆ هێناوی ئەڵێ من جێم نەماوە وەکو شەکر خەزنی کەم تەنها یەک ڕێگا هەیە بیکەم بە چەوری ئەبێ بە چەوری جا ئەمە لە ڕۆژێکا وەرە جەنابت لە ماوەی دە ساڵە ئەو مناڵە لە باتی سەمونیە دوو سەمون بخوا لە باتی پارچەیە پسکیت دوو پسکیتە خوا لە ماوەی دە ساڵە جگەری پڕە بێ لە چەوری وە دڵنیابە کاک لوقمان وە بینەرانیش دڵنیاکەمەوە کە من نەخۆشم هەیە تەمەنی دوانزە ساڵ و سیانزە ساڵە زەختی هەیە شەکرەی هەیە وە قەڵەویشە ئەمە ئەمە ویراسە نییە ئەمە عیلاقەی بە جیناتەوە نیە ئەمە عیلاقەی بۆ هەیە ئەم مناڵە لەوەتی لە سکی دایکیایەتی شەکری ئەدرێتێ من کە باسی نانەکەم یعنی باسی شەکرەکەم بەس ئەوەیە بڵێن مژینی ئەو ئەو شەکرە لە خوێنە تۆزی هێواشتر بێ بۆک لە شیرینی. کاک ئاراس تۆ لە سەرەتای بەرنامەکە باست لە چەند تایپ چەند جۆرێکی ئارد کرد کەوتت لە دەرەوە لە وڵاتی ئەڵمانیا بۆمانێت من ئەمەوێ نەتیجە و بەرهەمی ئەو حەوت بەرهەمەمان بۆ باس کەی. بەڵێ ئەو ئاردانەی کە بۆم باس کرد ئێستا بۆ نمونە هەمووی لەبەر دەستمانە یەکێ لەوانە سەمونی گەنم بە کەپەک بوو گەنم بە ئەم کەپەک سەمونی لێ دروست ئەکرێ ئەگەر دیقەتیش بێ ها لە توێژاڵی دەرەوانێ کەپەکە زۆر بە وازحی پێوەی دیارە بۆ نمونە سەمونی تەنها جۆکە کە بەبێ کەپەک بوو ئەم سەمونەی لێ دروست ئەکرێ باشە سەمونی گەنم بە کەپەک ئەم سەمونی لێ دروست ئەکرێ سەمونی جۆ بە کەپەک ئەم سەمونی لەگەڵا دروست ئەکرێ و ئەمە نسبەتێک جۆشی لەگەڵا تێکەڵاکرێ وەکو تام باشە سەمونی جۆکە بە تەنیا ئەم سەمونی لێ دروست ئەکرێ وەکو لێرەشی لێ دروست ئەکرێ بە هەمان شێوە. ئەمە بەس سەمونیان لێ دروست ئەکرێ یان بۆ نمونە بۆ بەرهەمی وەکو کێک و شیرەمەن شیرینی و ئەمانە؟ کاک لوقمان مەسەلەی جۆ مەسەلەیەکی زۆر نەک جۆکە بەڵێ ئاردەکانی تر. ئاردەکان ئەتوانی کێکی لێ دروست کەی بەس مەسەلەی جۆ مەسەلەیەکی زۆر حەساسە یانی هەتاوەکو تەعامولکردنیشی لەگەڵیا زۆر قورسە تۆ ناتوانی کۆمەڵێ شتی پێ دروست کەیت و بڵێی جۆیە یانی ئیشکردن لەگەڵیا قورسە یانی کۆمەڵێ بەرهەمی تایبەتی خۆی پێ دروست ئەکرێ بەڵێ. ئەی ئەم ئەمەیان؟ ئەمەیان مینی باگێتە سەم ئاردەکەی تایپی 550 بەس ئەمە ئاردی سپیە کۆمەڵی کەسە داخوازی لەسەرەوەی حەزی لە جۆنیە تەنها ئاردی گەنمە خوا تەنها گەنمە. مەوزوعی سوتانی چەوری جەناب ئەو پرسیارت کرد من ئەبێ بزانم چەوری خۆی چییە لە لەشی منە بۆ کۆ ئەبێتەوە بۆی بزانم چۆنی بسووتێنم مەوزوعی چەوری لە لەشی منە کە کۆ ئەبێتەوە خەڵک ئێستاش وا ئەزانێ عیلاقەی بە خواردنی چەوریەوە هەیە خواردنی خواردنی چەور نەخێر چەوری لەشی مرۆڤ من کە خەزنیەکەم ئەمە بەنزینە خەزنم کردووە ئەمە پارەیە وەکووە من باقم هەیە ئەو بانقە چوو من مانگانە مەعاش وەرگم تۆ لێم زیادە بێت و ئەچمەی خۆمە بانق لە پێشا هزار دینارە تا ئەگاتە ملیۆنێ دینار ئەمەش لە لەشی مرۆڤ وایە من ئەو مناڵە یەت لە مناڵیەوە پارەیە دەمێ ئەچێ بتلێ کۆلا ئەخوا ئەوە 250 کالۆریە، پسکیتێک ئەخوا ئەوە 50 کالۆریە. ئەو مناڵە لە ڕۆژێکا 1000 کالۆری سەرف ناکا بەڵام 2000 ئەخوا. هەزارەکەی تر چی لێت؟ لەشی مرۆڤ خەزنیەکە بانقی هەیە. بانقەکەی لەشی مرۆڤ چییە؟ خانەی چەوریە. دێت پڕێکا لە چەوری. ئەو وزەیە ئەیگۆڕێ بۆ چەوری. وەکو وایە من پاییزان خەڵک ئەچێ داربەڕوو هەڵەگرێ بۆی زستانان کە سەرما بێ بیکا بە ئاگر. لەشی مرۆڤیش دێت ئەو خواردنە زیادە عیلاقەی بە چەوری و نییە. من باسم کرد من نان بخۆم کە زیاد بێ ئەیکەم بە چەوری، برنج بخۆم لە حەدی خۆم زیاتر بێ چۆن خەزنیەکەم بە چەوری. لەبەرەوە عیلاقەی بە خواردنی چەورەوە نییە. من ئەو چەوریە خەزنم کرد لەشی من. بۆچی خەزنی کردووە؟ بۆ کاتی پێویست. ئەی خوای گەورە بۆچی ڕەمەزانی داناوە؟ ڕاستە ڕەمەزان وەکو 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 مانگێک مانگی عیبادەتە و نزیکە بیتەوە لە خوای گەورە بەڵام لە هەموو دیانەتەکانە ڕۆژوو تایە و پێی ئەڵێن detox detoxification یعنی چی یعنی تۆ دێی ئەو وزەی هەڵت گرتووە مانگێک لە ساڵەکەیا دێی دێی ئەو وزەی کە خزنت کردو دێی سەرفیەکەی ئێمە پ سەعات هیچ ناخۆین ئەی لەشی من لە کوێ وزایێنێ وانە؟ بۆچی نابورێمەوە؟ چونکە ئەو وزەی هەڵم گرت و دێم خەزنیەکەم بەس غەڵەتی خەڵک و ئێستا لێرەوە هەلێکە بۆ من ڕەخساوە باسی ڕەمەزان بکەم بۆ خەڵک لە بەربانگا زۆر کەس لە ڕەمەزانە قەڵاو بێ لە باتیەوەی زەعیف بێ بۆ چونکە لە کاتی بەربانگە ئێواران ئەچێ نانەخوا برنجەخوا. کاک تۆ لە سەرەتاوە باست لە جۆرێک ئارد کرد کە ئاردی گەنمەشامییە. بەڵێ ئاردی گەرمەشامێکە ئەم بەرهەمەی لێ دروست دەکەین کاک لوقمان. ئەمە سەمونە. ئەمە تۆستە قاش قاش دەکرێ و تر ئەو کەسە بەکارێنێ بەڵام تر gluten free یە بۆ تایبەتمەندێ دروست کراوە کە نەخۆشەی خوات کە ئەوی کێشەی نەخۆشی سیلیایشی هەیە ئەتوانم بڵێم ئیشەکان ئێمە قۆناغەکان جیا کراوەتەوە بۆ نمونە تایبەتمەندی ئیشەکە ئێمە زیاتر لەوایە ئەم سەمونە تایبەت دروست ئەکرێ بە بە هەمبەرگر بە گبرێتە ئەم سەمونە تایبەت دروست دەکرێت بۆ نمونە بە ئیشی شاوەرمایان کۆمەڵە ئیشی تایبەت بنێ ئەم سەمونە تایبەت دروست دەکرێت بۆ ئەوانەی کە ئەو نەخۆشیان هەیە. زۆر باش ئەم جۆرەیان ئەم جۆریان پەنیرێکمان هەیە هۆڵندیە پەنیرێکی زۆر تایبەتە ئەمیش بەکارێنین بۆ ئەم سەمونە لە چ جۆرە ئاردێک؟ لە ئاردی سپی سپی بەڵێ زۆر و باش. لەگەڵ زۆربەی هەویرەکانمانە تێکەڵاوێکین پەنیرە. زۆر باشە کاک ئاراس بەڵێ. سەرجەم ئەم بەرهەمانە بەڵێ. خۆماڵی تیا نییە هەمووی بە بەرهەمی ئەڵمانی دروست بەڵێ کراوە. بەڵێ سەرجەمیان هەمووی ئاردەکان هی دەرەوەیە بەڵێ. زۆر باشە لێرە پرسیارێک یەتە پێشەوە لەوانەیە خەڵک پرسیارێ بکا ئایا یەکێ لەو کێشانەی کە ڕووبەڕووی خەڵک ئەبێتەوە بە تایبەتی لە مەسەلەی سەموون و ئەو بەرهەمە هەویریانە بۆ نموونە کەسێک ئەچێت سەموون ئەکڕێ بەس بۆ ئەو ژەمە ئەگونجێت ئایا ئەم سەموونانەی ئێوە بۆ نموونە تا چەنە ئەتوانیت بیخۆیت و بەکاری بێنێت و تێک نەچێت؟ کاک لوقمان پێم خۆش بوو باسی ئەوە کرد کە زۆر گرنگە و پەیوەندی بە تەندروستی خەڵکەوە هەیە بەڕاستی ئەو سەمونانەی کە کۆنە بێ ئەتوانم یەک بڵێم quality نزمە دووش سەبەبێکی زۆر گرنگ هەیە ئەویش سۆدەیە کە سۆدە من بەکاری نایەنم و بوونیشی نییە لەم شوێنە چونکم مادەیەکی مەترسیدارە مادەیەکی زۆر مەترسیدارە ئەم سەمونانەش کە ئێمە دروست یەکەین ڕۆژانە ئەم ئینتاجانە هەموو ڕۆژە دەرەچێ و هەموو ڕۆژێکیش fresh ە. ئێستا بۆ نمونە ئەم سەمونە تا چەنە ئەتوانیت بیخۆیت ئاوا بۆ نمونە تامەکەی؟ ئەم سەمونە کە ئەو کەسەی ئەیکڕێ بۆ نمونە ئێوارەی کڕێ بۆ بەیانی بەکاری ئەنێ بۆ دوو بەیانی بەکاری ئەنێ بۆ سێ بەیانیش بەکاری ئەنێ هیچ کێشەی نییە بەڵام ئەو کەسانی کە زیاتر ئەیکڕنەوە پەیوەندی بە نیسبەتی ڕێژەی سۆدەوەیە. نسبەتی ڕێژەی سۆدە زائیدەن quality ئەو سەمونە زائیدەن ئەو خومرەی کە تێی ئەکەی نسبەتی گرامی چونکە ئێمە لەسەر ئەساسی غرامی ئیشەکەین یانی کیلۆیەک هەویر چەند غرام خوێ پێویستە چەند خومرەی پێویستە ئەمانە وا لە سەمونەکە دەکات quality بەرز بێتوانێ ئەو ئەجیزانی کە بەکاری هێنی هەمووی تەسیرەکە لە quality و مانەوەی سەمونەکە. کاک ئاراس ئەم بەرهەمانە کێ لە ئێوە ئەکڕێت؟ تەنیا خەڵکی ئاساییە یان بۆ نمونە ئێوە تەنیا بۆ سلەیمانی دروستیەکەن یان چۆن؟ ئەم بەرهەمانە ئێستا کە لای ئێمە هەیە بە خۆشحاڵیەوە خەڵکێکی زۆر هەیە گرنگی بە مەسەلەی تەندروستیە چکە بۆ بە مەسلەیەکی گرنگ خەڵکێکی زۆر لەم شارە ڕوومان تێکایی کڕین بەڵام وەکو دەرەوە ئێشتا ئینتاجمان نییە بۆ دەرەوە بەڵام چاوەڕێکرێ بەرەو دەریشەوە بڕوا ئینتاجەکان. زۆر باشە کاک ئاراس ئەو بەرهەمانەی کە ئێوە لێرە دروستیەکەن ئەو کارمەندانەی کە ئێوە لای ئێوە ئیشەکەن تا چەنە گرنگیتان داوە بەوەی کە کارمەندی خۆمان لێرە زیاتر سوودمەند بن؟ بەڵێ ئەتوانم بڵێم بە خۆشحاڵیەوانێ بە نزیکەی تقریبان 65 کارمەند لێرە ئیشەکە خەڵکی بیانیمان تیانە هەمووی خەڵکی ئەم شارەن و سوودمەند بوون لە ئیشەکە. لێرەوە من بە خەڵکی ئەڵێم ئەگەر بتەوێت لە ڕەمەزانە ڕەمەزان دەوری خۆی ببینێ لە ناحیەی تەندروستیا لە ناحیەی عیبادەت و دیانەتا نزیکە بیتەوە لە خوای گەورە لە کۆمەڵگا بەس لە ناحیەی تەندروستیە بتەوێت تەندروستیت باش بێ لە ڕەمەزانە لە کاتی بەربانگا نان مەخۆ برنج مەخۆ دەنکێ دوانسیان خورما ئەخۆی تەواو ئیتر قاپێ نیسکێنە ئەخۆی فاسۆلیا ئەخۆی بامیە ئەخۆی باینجان ئەخۆی تەپسی ئەخۆی لەگەڵ گۆشتە لەگەڵ مریشکە لەگەڵ زەڵاتەیە نانی تیا نەبێ نانی جۆشی تیا نەبێ برنجی تیا نەبێ ساوەری تیا نەبێ ئەمە خۆت قەرارە دەی ئەڵێی دکتۆر ڕەمەزان ئەو شتانەی تیا نەبێ زلابیا و پاقلاوەی تیا نەبێ ئەمە ڕەمەزان نییە و خۆتەی زانی بەس من لە ناحیەی تەندروستیەوە ئەیڵێم بتەوێت لە مانگی ڕەمەزانە بەینی چوار بۆ شەش بۆ هەشت بۆ دە کیلۆ دابەزی سەحەتت بەرەو باشتر بڕوا لە بەربانگا کاربۆهیدرات مەخۆ کە نانە برنجە شیرینیەکانە میوە ئەتوانی پرتەقاڵێ بخۆی سێوێک بخۆی بەس نەیگوشی نەکەی بە عەسیر میوەی وشکیش نەخۆی بەم شێوەیە ئێمە ئەتوانین لە یەک مانگا من گەرەنتیەم بە بینەران لە یەک مانگا ئەگەرەوە بکەن لە مانگی ڕەمەزانی پیرۆزا کە نزیک بۆتە بینی پێنج بۆ دە کیلۆ تەنها چەوری بسووتێنن ماسولکە نەسووتێنن من لێرەوە دیسانەوە جەختەکەمە سەر مەوزوعی شەکر و شیرینی بۆ خاتری خوا مناڵ تەنها مناڵی دایک و باوک نییە، مناڵ مستەقبەلی ئەم وڵاتەیە، مستەقبەلی ئەم میللەتەیە. ئەگەر ئەم مناڵە لە مناڵیەوە تەندروستی باش نەبێ، لە گەورەیا ناتوانی خزمەت بکا، ناتوانی خزمەتی ئەم وڵاتە بکا، خزمەتی ئەم میللەتە بکا و ناتوانێ ئاگاداری مناڵی خۆی بێ. مناڵی تەندروست دایک و باوک تەندروستی بۆ دانێن لە مناڵیەوە. دووریان خەن لە شیرینی. دووریان خەن لە کۆلا و بپسی و شەربەت دووریان خەن لە شەکر هەفتەی جارێ قەیناکە بیەرێ بایی نەفسەکە دیسانەوە وتم هەفتەی جارێ حەزی لە ئایسکرێمە لە مۆتایە باوەڕم پێ بکەن بڵێ ئەو مناڵە ئەگری ڕۆژێک دوانە هەفتەیە دوانە مانگێ دوانە دوایی تێئەگا کە ئەوە خراپە ئێستا ئەو مناڵەی ئێوە ئەگەر بڵێ بەنزینم بەرێ و نەوتم بەرێ و شخارتم بەرێ هەتا بەیانی بگری تۆ نایەیتێ ئەڵێی خراپە خۆتە سوتێنی وایە هەتا بەیانی ئەو مناڵە بچێتە سەربان بە تەنیا و بەسەر دیواری سەربانەکە بڕۆ تۆ نایاڵی هەتا بەیانی بگری نایاڵی ئەمەش وەکو وایە مەیەڵە شەکر بخوا هەتا بەیانی بگری کە چون بۆ بازار مناڵ مەبن لەگەڵ خۆتانە چونکە لە بازارەکە ئەگری ئیحراجتانەکە مەجبوری بۆیە کڕی ئەڵێ بەس بۆی وسکت بێ مناڵ ئەزانێت چۆن وا لە دایک و باوکە ئیشەکانی بۆ بکە دیسانەوە داواکارم لە هەموو دایک و باوکێک کەوا شیرینی نەیا بە مناڵەکانی.